ئاوازی خۆمە و داواکاری کاک چەتۆی زەنگەنەیە. کاک چەتۆی زەنگەنە ئینسانێکی ڕەسەنە، پێشکەشە بە خۆی، سڵاو لە خۆی و خۆشەویستانی. پێش سەیرە هاوسەرەکەی ئاوا پێی دەکا بڕوا، پێش سەیرە هاوسەرەکەی ئاوا پێی دەکا بڕوا، وەڵڵا وەک منی بناسی هەتا چای دەستی ناخوا. دایکی سێ چوار مناڵە ئێستا زێندە دووڕوە، تەلەفۆن بۆ کوڕەکە ئاگری لە ناخ بەربووە، دڵنیام ڕۆژێ دادێ درەنگە یاخود زووە، دەڵێن وەرە سەیری کە لە خوای مێردی گەڕ بووە. کاکە شەتۆی زەنگەنە ئەو گەعدەم بۆ کردووە، کاک گۆرانی مۆلیدە جوانە بەو قاتە بژوە، بۆ شڤان ڕەقیبە ڕووی تاریخ و مێژووە، لە نێو شاری هەولێرە پشتم بە تۆ بەستووە، دڵ خۆش بێ سوورە مەحروم گەنجێکی سەرکەوتووە، خۆش بێ ئەو هونەرمەندە لەلای من لێهاتووە. بەڵێ مامە بەڕێز. برادەراتی ئەمڕۆ خەم و خەفەتی پێیە، مەبینە ئەمڕۆ دۆستە سەیر مەکە هاوڕێیە. بەخوا سبەی نامناسێ بەس ئیشەکەی لەوێیە، سبەی سەلامێ ناکە چونکە سەیارەی پێیە. دەڵێ نەوکرا دەناسی دەڵێ نازانم کێیە، گۆشتی ئەرگ و بێ تامی دیارە کە با بێخێیە، چێشتێ گەر تامی نەبێ دیارە کە بێخێیە، پوولەکە بۆیە جوانە چونکە لەسەر کەوێیە. ئەستێرە بۆیە جوانە چونکە وەختی شەوێیە، ئەو کەسەش برادەران لە تەنگانە لەوێیە، حەفلەیشی بە ڕەقیبە ئومێدی زۆرم پێیە، ئەوەش مامە چەتۆیە وەک شێوی شنروێیە، لەگەڵ عەیشە مامیمە ئەشهەد کەلیمەی پێیە. برادەر هەی برادەر. بۆ باشی هاوڕێیەتی با باسی کەم چەند سڵێ لە هەزارا یەک هاوڕێ ئەبێ پێ بکەی باوەڕێ یەک هاوڕێ پەیدا دەبێ سنووری وەفا بڕێ هاوڕێ ئێستا زۆربەیان دەبنە هاوڕێی نیوەڕێ هەیە نانی شت دەخوا گەرچی سفرەشت دەدڕێ هەیە بۆ شووی سوادە لە شوێنان بە تۆ ئەخوڕێ هەیە پارە و لێ ئەخوا و سەدان شتت پێ ئەکڕێ هەشتەش شەریکی خەمتە و فرمێسکیشت بۆ ئەسوێ هەشتە ئەوەندە سووکە بیناسی ناوە دەزڕێ هەشتە هێندە بەڕێزە شەخسیاتیشت پێ ئەفڕێ هەیە لەسەر گیرفانت بەدڵی خۆی ئەلەوەڕێ بێتو گەر بێ دڵی کەی وەکو ساک پێ دەوەڕێ. برام ئیتر بزانە باش حاڵی بۆ وەگەڕێ هاوڕێ هەیە دەتفرۆشێ لەبەر مشتاڵە ژێڕێ ئەوەندەش بێ غیرەتە پرسەشت بۆ دەگێڕێ. کاک ئەمیر ڕۆژ بەیانی وەسف ناکرێ بەدێڕێ کاک مەجیدی سەیداوە خۆشمەوێ کەڵە کوڕێ گەعدەی سفار ڕەقیبە وا دروشمان کرد کۆڕێ بژی کاکە سوورە ژیان زۆر باش دەنگی هەڵەبڕێ بژی کاکە سوورە ژیان زۆر باش دەنگی هەڵەبڕێ. ماڵم. پێناسەی برادەران پێناسەی چەند زۆرێکە بەخوا وشەی برادەر هی چاکە دەتبا بە شەڕ هی خراپە دەتکا بەگەر وایە؟ هی چاکە. دەتبا بە شەڕی خراپە دەتکا بەکەر برادەری چاک زێڕ زێڕ گرانە مەیکە زەڕ. برادەری خراپ خراپە لە دڵتان بیخەنە دەر لەگەڵ برادەری خراپ ژیانتان مەبەنە سەر. برادەرە چاکت بێ لە گەرد بێ وەک سێبەر بێ دەردی لەم دنیایە خەمت نەکەوتە کەمەر لە سەتی خەراترە مەڕ ناڕوا بە بێلوەڕ لە سەتی خەراترە لە سەری خەراترە لە سەتی خەراترە مەڕ بێ شوان ناچێت لەوەڕ لە سەتی خەراترە مەڕ بێ شوان ناستە لەوەڕ. لەو دنیایەی تای دەژێ وامە کە سەیر و سەمەر مەڵێ وابوو یا وایە شانی دۆست و برادەر مەڵێ ئەو بێوەفا بوو خەتای زەمانە و قەدەر. دۆستێ گەر وەفای لابێ ژینی دەدا بە هەدەر لە ڕۆژی تەنگانەدا دێتە پێش وەک قەلەندەر. لە خۆشی دۆستت نەبێت دۆستت دەبن مەعتەبەر ئەو کاتە دۆستت دۆستە دێتە ڕێت ڕۆژی خەتەر. بۆ شیفانی ڕەقیبە ئەو کەوشەتە من کەوتە سەر مامە چەتۆی زەنگەنە سوورەی یاخود ڕەش ئەسمەر. بۆ گۆرانی مالیدە لەو بەندەی نایکەم بێبەر ئەمیری ڕۆژ بەیانی وەک تازێکە لەسەر سەر ئاگاداری کارزان بێ ئەڵڵا و خودا و پێغەمبەر. ئەو لەقەبە لەو جوانە مامە یوسفی هیتلەر بۆ محەممەد زەنگەنەی بۆ محەممەد زەنگەنەی کەشفی دەکەم دووتەوەر. برای کاکە چەتۆیە برای منی برادەر کاک مەزیدی سەیداوە مەردی بە وێنەی هیتلەر لەو بەرەوە دانیشتیا کاک بیلالی مسەوەر وەخوا داگامێ شەوان وەخوا داگامێ شەوان لەگەڵ تۆ نیمە زەرەر لە ڕۆژی تەنگانەدا دێن یەک وەڕ یەک مەعەسکەر لەگەڵ عەیشە مامی بۆم جور دەکا موختەسەر. هەرچی کەوێتە داوت قەلەندەرە قەلەندەر هەرچی کەوێتە داوت قەلەندەرە قەلەندەر هەی بە قسەی مامە شیبان و وام 20 با قسە و نەزەر کوڕێکی بەڕێزی و قەل لە ژین نایکەی هەدەر. ڕێزی ئەو کەسەش دەگری کە دادەنیشێ لەگەر ئەی ڕێز لە شەمامی جوانە سوێن بە ئەڵڵا و پێغەمبەر ئەوەی ڕێزێکی نوان بۆ کەسەکەی بەرامبەر تاکید بن بەو خودایە بەخۆی زیاتر دەستەسەر تاکید بن بەو خودایە بەخۆی زیاتر دەستەسەر. من لەو شعرانەی دەڵێم لەسەر خۆم دامنەناون من لەو شعرانەی دەڵێم لەسەر خۆم دامنەناون من هاوڕێیەکانی خۆم دەرەجەیەک پێ پیاون. هاوڕێم لە ژیانێشم نە بەژێشم هێڵاون من کۆمەڵێک هاوڕێم هەر نەژەی برام داناون هاوڕێ هەمووان لە خۆڕاتون و لێم هاڵاون من نەقەت خۆشم میشون نەزەنگم بۆ لێداون ناچار بە ژیانێشم چون گرنگیم پێ نەداون. قۆڵیەکیش بە دنیا بووم کە لە نزیکم نەماون. خدای گامێ شوانی دەزانم مەرد و پیاوان کاکە شەتۆ زەنگەنە لە هیچ کەس نەترساوان کاکە شەتۆی زەنگەنە لە هیچ کەس نەترساوان بۆ کاک شفا ڕەقیبە وەکو قەندیل وەستاوان سەروەرمە شفا ڕەقیب وەکو قەندیل وەستاوان هەمیشە خۆشم دەوەن ئەوانەی وەک تۆ پیاوان بۆ کاک سوورە مەحرومە ئێوە بە هونەر خوڵقاوان برادەر هەی برادەر بە تۆ ماوم لە پشتدەر برادەر هەی برادەر بەنگۆ ماوم لە پشتدەر. بە یادی کاک ئەوڵاغای کۆشکڵێ و بە یادی کاک سەرهەدی مامە زاڵەت و کاکە. پورزا حەمە و هەموو خۆشەویستان و هاوڕێیان چاوی یەک بێکیان ماچەکەم.